بەڕیاتنامەیەك بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵماندایە. بڕیار بەیانیت باش لەم کەشوهەوا ساردەی سلێمانی. هەواڵی گەرم چی هەیە؟ بەڵێ هێرشم کاتی تۆ بینەرانی کێنێن باش دیارەوەکو خۆت ئاماژەت پێکرد. ئەمڕۆ کەشێکی زۆر سارد هەیە لە شاری سلێمانی بەبەردەوام بەقەت پاڵی چیای ئەزمەر و گۆیژەدا بەفرێکی زۆر باریەوە لە ناو شاریشدا بەبەردەوام پرڕوشەی بەفر هەیە و باران هەیە. لەم کەشوهەوا ساردەدا کەشوهەوایەکی گەرمی سیاسیش هەیە. دیارە دوای ساڵێك لە بابڵێن ساردی کەشوهەوای سیاسیش لە هەرێمی کوردستان، ئەمڕۆ لە دەستپێکی کەشوهەوای ساردی سلێمانیدا کەشوهەوایەکی سیاسی گەرم دەست پێیەکە. ئەویش کۆبوونەوەی نێوان هێز و لایەنە سیاسیەکانە بەوەی کە بڕیارە وەفدێکی پارتی دیموکراتی کوردستان بە سەرۆکایەتی بەڕەست فازڵ میرانی سکرتێری مەکتەبی سیاسی و ژمارەیەک لە ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی ئەو حزبە نیوە ڕۆی ئەمڕۆ بگەنە سلێمانی سەرەتا لە بارگای مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە شاری سلێمانی لەگەڵ وەفدی یەکێتی کۆ دەبنەوە. پاش نیوە ڕۆی هەمان ڕۆژ دێنە مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان لە شاری سلێمانی لەگەڵ بزوتنەوەی گۆڕانیش کۆبنەوە. بەڵام یعنی هەموو چاوی کۆبوونەوەکان لەسەر گردی زەرگەتەی سلێمانیە کە ئاراستەی گفتوگۆ و کۆبوونەوەکان کە دوای ساڵێک لە ڕاوەستانی ئەو بابڵێن گفتوگۆ کۆبوونەوەیانە بۆ چارەسەری کێشە سیاسی و یاساییەکان لە هەرێمی کوردستاندا دەست پێ دەکەنەوانەیە گفتوگۆکان بە چ ئاراستەیەکدا دەبن. ئەوەندەی زانیاریمان دەستکەوتە بێ دیارە پرۆژەی بابڵێن بزوتنەوەی گۆڕان ژۆفدی بزوتنەوەی گۆڕانیش بۆ گفتوگۆ و دانوستان بە پرۆژەی هەمەلایەنەوە بەشداریان کردووە. پرۆژە هەمەلایەنەکانیان لەسەر دوو ئاراستە دەبێت، بە تایبەتی باشکردنی باروبژێوی ژیانی هاوڵاتیان لە ئەولەویەتی گفتوگۆکانی بزوتنەوەی گۆڕانە چارەسەری ئەم کێشە سیاسی لە هەرێمی کوردستاندایە کە خۆی لەخۆدا کێشەیەکی یاساییەوە. چارەسەری کێشە ئیداریەکانیش لە هەرێمی کوردستاندا بەشێکی تر دەبێت لە تۆری گفتوگۆکان. وە گوتمان بزوتنەوەی گۆڕان بە پرۆژەیەکی هەمەلایەنەوە بەشداریەکان لە گفتوگۆکان، بەڵام سەرەتا وا پێویستەکە چونکە وەفدی بزوتنەوەی ببوورە وەفدی پارتی دیموکراتی کوردستان ئەو سەردانی لایەنە سیاسیەکانەکە پێویستە سەرەتا جۆبگیرێ لە وەفدەکە. بزانین پرۆژەی پارتی دیموکراتی کوردستان بۆ چارەسەری کێشە سیاسی و یاساییەکانی هەرێمی کوردستان چییە؟ بۆیە چاوەڕوان دەکرێت ئەمڕۆ یعنی کەشێکی گەرمی سیاسی لە سلێمانی هەبێ. هەمان وەفد لە دوای گفتوگۆ کۆبوونەکانی لەگەڵ بزوتنەوەی گۆڕانیش سەردانی مەکتەبی سیاسی بزوتنەوەی ئیسلامی دەکەن لە شاری سلێمانی. ئەمانە لە چەند کاتژمێری داهاتوودا ڕوودەدەن. ئێرش وەرە حەزی شەکەم باسی ئەو بکەم سەرباری ئەو کە قەیرانە داراییەی کە لە هەرمی کوردستاندایە نەبوونی مچە و کۆی ئەو کێشانی لە هەرمی کوردستاندا هەیە. دابەشنەکردنی نەوت بەسەر هاوڵاتیاندا یەکێکی ترە لەو کێشە و گرفت و یەکێکە لەو کێشە و گرفتانی کە ڕووی بەرۆکی هاوڵاتیانی گرتووە و لە ئێستادا بەرمیلێ نەوت بە زیاتر بە 140,000 دینارەکە لە بازارەکانی شاری سلێمانی لە کاتێکدا بەرمیلێ نەوت 60 دۆلار ناکە بوورە 50 دۆلارە لە بازارەکانی دەرەوەیە کە لە ئێستادا بارگرانیەکی زۆری لەسەر شانی هاوڵاتیان دروست کردووە چونکە ساڵانە ئەم وەختە چ بۆ دەرەوەی شار دوو بەرمیل دابەشەکراوە لە ناو شارەکانیشدا بەرمیلێ نەوت بەسەر هاوڵاتیاندا دابەشەکرا. ئەمە کۆی بابڵێن بە تایبەتی ئەو تۆرە گرنگانن کە لە شاری سلێمانی ئەمڕۆ هەن ئەکرێ لە گەشتەکانی داهاتوودا بۆ بینەرانی کێنێ زانیاری زیاتر لەسەر ئەو زنجیرە کۆبوونەوە بدەین کە ئەمڕۆ لە شاری سلێمانی دەکرێت. بەڵێ بڕیارنامەیەك پەیامنێری کێنێن لە کەشێکی بەفراوی لە سلێمانیەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ زانیاریەکە.